لە چوارەبین ساڵیادی دامەزرادنی کەناڵی ڕێگادا کاوکاتە با 24بین ساڵیادی ڕاگەیاندنی حیزبی شووعی کوردستان هاوڕیان و چالاکوانانی گەرمیان پیرۆزبایی خۆیان ئاراستەی کەناڵەکە دەکەن و ومێدەوارن وەک چۆن لە ڕابردوودا بەبێ جیاوازی خزمەتی خەڵکیان کردووە لە داهاتوشدا درێژا پێدەری پەیامی خۆی بێت. بە بۆنەی یادی دامەزرانی ڕێگاوە پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو ئەو بینەران و بیسەرانەکەم کە گوێ لە کەناڵی ڕێگا ئەگرن. کەناڵێکی زۆر چۆن بڵێ پێشکەوتووە لە گەرمیانە خاستەن و بە هەموو یعنی بە چۆن بڵێ بە دواداچوونی بەڵێ زۆرە و لە کێشەکانی گەرمیانە زۆر دەکۆڵێتەوە و بە یعنی کەناڵێکە داکۆکی لە فەقیر و هەژارانەکە. پیرۆزبایی یادی 4 ساڵەی دامەزراندنی کەناڵی ڕێگا لەسەر جەم خەڵکی کوردستانەکەم و هیوادارم ئەو کەناڵە وەک چۆن لە ماوەی ئەم 4 ساڵەی کارکردنی ئەتوانیەتی دەنگی خەڵک بگەێنێ لە هەوڵەکانی بەردەوام بێت و دەنگی خەڵک بە بەردەوامی بگەێنێت و هیوام وایە سەرکەوت و سەرفراز بن. بەڕێوەبەری گشتی پەروەردەی گەرمیان لالیە دووانێکی دا بۆ کەناڵی ڕێگا پیرۆزبایی ساڵیادی ڕاگەیاندنی حیزبی شووعی کوردستان و یادی دامەزراندنی کەناڵی ڕێگا دەکات و هەردوو بۆنەکە بەرزدەنرخێنێ. ئاماژە با ڕۆڵی لە مێژینەی حیزب و سەرکردایەتی کۆشەر و ئاشتی خوازەکە هاوڕێی عەزیز محەممەد کرد لە ئاشتەوایی کوردستاندا. کەناڵی ڕێگا من خۆم یەکێکم لەو کەسانەی کە بینەریم و خزمەتێکی بەرچاوی هەیە و لە بوارە جیاجیەکان شار ڕۆڵی هەیە. سەرڕای قەیرانی دارایەوە و ئاستەنگانەی دێنە پێش نووسنگی گەرمیانی کەناڵی ڕێگا هەمیشە لە پێێنە و مرۆڤدا خزمەتی بامووان کردووە بە تایبەت ئاوردانەوە لە چین و توێژە هەژار و کەم دەرامەتەکان و پێش مەرگا گیان لە سەردەستەکان هەمیشە لە پێشەوەی بەرەکانی جەنگ بووە هاوشانی برا پێشمەرگەکان داستان و سەرکەوتنەکانی پێشمەرگەی لە میحوەری گەرمەسێر باشێوەیکی ڕاست و دروست گواستووەتەوە. دڵشاد سەیدعەلی کەناڵی ڕێگا گەرمیان